بەڵێ موراد، دیارە لە ئێستادا کۆبوونەوەکە دەستی پێکردووە، دوای ئەوەی کە سەرجەم ئەندامانی شاندەکە گەشتە نێو قاعی سەعد عەبدوڵڵا، هۆڵی سەعد عەبدوڵڵا لە شاری هەولێر، بەڵام هیچ کامێکیان بە بەرچاوی کامێرەکانەوە نەهاتن. واتە هۆڵی سەعد عەبدوڵڵا لە شاری هەولێر چەند درگایەکی هەیە، لە درگای پشتەوە ڕۆشتن کە ئێمە بۆمان نییە وەکو ڕاگەیاندنەکان لەو درگادا بوەستین، تەنها لە درگای ئەم دیوە وەستاوین کە درگایەکی سەر دوو side ێکی گشتییە، بۆیە سەرجەمیان لە درگای پشتەوە ڕۆشتونەتە ژوورەوە. لە ئێستادا کۆبوونەوەکە دەستی پێکردو ئەوەی کە تەنها یەک دوو ئەندامێکی شاندەکە لێرەوە بینرا کە ئەوانیش ئەبوبەکر هەڵەدەنی بوو کە بە ئۆتۆمبیلەکەی لێرەوە ڕۆشتە. کۆبوونەوەکە دەستی پێ بکردەوە، بەپێی زانیاریەکانی ئێمەش کە دەست ئێمە کەوتووە لە چەند ئەندامێکی شاندەکەوە باس لەوە دەکەن ئەمە کۆنگرەی کۆتا نابێت، کۆبوونەوەی کۆتا نابێت کە بگەن بە سازان لایەنەکان. ئەم کۆبوونەوەیە لێکتێگەشتنێکی باشە بێت لە نێوان لایەنەکاندا بۆ ئەوەی بتوانن لە دوای ئەم کۆبوونەوەیە بڕیار بدەن. واتە ئەم کۆبوونەوەیە کۆبوونەوەی بڕیاردان نابێت، تەنها لێکتێگەشتن و نزیکبوونەوەی لایەنەکان دەبێت لە یەکتر. وەک دەزانیشین کە کۆبوونەوەکان بەردەوامی هەیە و ئەمە چەند کۆبوونەوەیەک بەڵێ هێرش لە نێوان لایەنە نەتانزانی کە پێشلایەنەکەدا ئەنجام دراوە شاندەکان و. کێن، ئەوانەی شاندی لایەنە سیاسیەکان لە کوێ پێکهاتوون ئەگەر زانیاریتان هەبێت؟ بەڵێ موراد، وەکو ئاماژەم پێکرد ئێرە چەند درگایەکی هەیە، لە درگای پشتەوە ئەوان ڕۆشتن کە ئێمە وەکو ڕاگەیاندەکان ناتوانین بچنە ئەو درگای پشتەوە، ئەو درگایە کە سەرجەم شاندەکان لێوە ڕۆشتنەوەی کە ئێمە دینیمان کەژاوەی ئۆتۆمبیلەکان بوو کە ژمارەیەکی ئۆتۆمبیلی زۆر ئۆتۆمبیلایی کە بەرپرسەکان هاتوچۆی پێ دەکەن لە درگای پشتەوە چوونە ژوورەوە. تەنها ئەوەی کە لێرەوە کە ئێمە بینیمان وەکو ڕاگەیاندکارەکان ئەبوبەکر هەڵەدەنی و بەهار مەحمود بوون لە پەرلەمانی کوردستان کە هەردووکیان لە لیژنەی یاسایین بەشدار و ئەندامی وەفدی کۆبوونەوەکەن و لە نێو کۆبوونەوەکەدا بەشداریەکەن. ئەوانی دیکەیان لە درگای پشتەوە ڕۆشتوون. تا ئێستەیش ڕێگە نەدراوە بە ڕاگەیاندەکان کە بچنە ژوورەوە بۆ ڕووماڵکردنی کۆبوونەوەکەی ئەمڕۆ. ئەوەی کە ئێستا ئێمە ڕووماڵی لێ دەکەین بەردەم درگای یەکێک لە درگاکانی هۆڵی سەعد عەبدوڵڵایە لە شاری هەولێر، تا ئێستا دیار نییە ئایا ڕێگە دەدەن یاخود نا. وەکو لە پێشووتریشدا ڕایانگەیاندبوو، فواد حوسێن سەرۆکی دیوانی سەرۆکایەتی هەرێم ڕایگەیاندبوو کە کۆبوونەوەی یەکلایی دەبێ. ئەگەر کۆبوونەوەی یەکلایی دەبێ پێدەچێ کۆنگرەیەکی ڕۆژنامەوانیان هەبێ، بەڵام دیار نییە تا ئێستا کەی ئەو کۆنگرەیە ئەنجام دەدەن و کۆبوونەوەکە چەند کاژمێر دەخایەنێت. بەلێ هێرش گەشتێن داتێ دەم ئاگەهیەن بێت.